دوای بەڕێکردنی شەوی یەکەمی یاریەکانی چمپیۆنز لیگی وەرزی نوێی 2022-2023 شەوی چوارشەمە چەندین یاری بەهێز واگرین لە یاریەکانی جەولەی یەکەم ئەنجام دەدرێن. تۆتنهامی پلەی دووەمی چمپیۆنز لیگی 2019 لە یاریگای خۆیدا دەست بە هەڵمەتی یانەکە دەکەن لە وەرزی نوێدا بەرامبەر مارسیلیای فەڕەنسی، لەوانەیە ئەم یانەیە هەندێک کێشە بۆ تیپەکەی کۆنتی دروست بکات. حوتی ئەیلول سەعات دەی شەو لە کۆمەڵەی چوارەم تۆتنهام لە باکووری لەندەن میواندارەتی ئۆلۆمپیک مارسیلیا دەکات. یاریەکەی دیکەی ئەم کۆمەڵەیە لە نێوان ئەنتراخت فرانکفورتی پاڵەوانی یۆروپا لیگ و سپۆرتینگ لیشبونە ئەنجام دەدرێت. ئەم ڕووبەڕووبوونەوەیە یەکەم یاری نێوان سپێرس و مارسیلیا دەبێت. تۆتنهام دەچێتە شەشەمین وەرزی چمپیۆنز لیگەوە و لە بەرامبەردا ئۆلۆمپیەکان شانزەهەمین وەرزی خۆیان لە چمپیۆنز لیگ ئەنجام دەدەن. تۆتنهام لەلایەن پێشبینی وەرزیەکانەوە وەک پاڵێوراوێکی قورس لە یاریگای خۆیدا بەبراوە بەرامبەر مارسیلیا دانراوە، بەشێکیش دەڵێن یاریەکە بە یەکسانبوون کۆتایی دێت. ئەم یاریە لە چمپیۆنز لیگ ڕەنگە یادەوەری دەربی لە لەندەن بەبیر هەمووان بێنێتەوە بەهۆی بوونی یاریزانانی پێشووی ئەرسینال لە ڕیزەکانی مارسیلیا، وەک ئەلێکس سانچێز، ماتیۆ گوێندۆزی، سید کۆلاشیناک و نۆنۆ تافارێس. یانە فەڕەنسیەکە لە فۆرمێکی نایابدایە و لەگەڵ تۆتنهام دەچێتە ناو یاریەکەوە و ڕیزبەندییەکی باشی هەیە بۆ مامەڵەکردن لەگەڵ شێوازێکی یاریکردنی پریمیەر لیگ. سانچێز لە ژیانی وەرشی سێ گۆڵی لە سپێرس تۆمار کردووە کە هەموویان لە لەندەن تۆمار کراون. هاری کینی هێرشبەری ئەستێرەی تۆتنهام لە 24 یاری چمپیۆنز لیگدا 23 گۆڵی تۆمار کردووە و ڕێژەی 104.4 خولەکی بۆ هەر گۆڵێک تۆمار کردووە. لەم بوارەدا تەنها ئێرێک هالەند یاریزانی مانچستەر سیتی و ماریۆ گۆمێزی هێرشبەری پێشووی ئەڵمانی و لیۆنێل مێسی لە چین باشتر بوون. یاریزانە تەمەن 29 ساڵەکە لەم وەرزەدا لە ڕێگەی 5 یاری پریمیەر لیگەوە 4 گۆڵی بۆ سپێرس تۆمار کردووە و لە ئاستێکی بەرزایە بۆ ئەوەی کاریگەری لەسەر مارسیلیا دروست بکات. تۆتنهام لە 6 یاری سەرەتای ئەم وەرزەی پریمیەر لیگ 4 سەرکەوتنی تۆمار کردووە و لە دوو یاریدا یەکسان بووە بە کۆکردنەوەی 14 خاڵ لە پلەی سێمی ڕیزبەندیدا دێت. سپێرس لە 144 یاریەکانی لە چمپیۆنز لیگدا بردووەتەوە کە کەمترین ڕێژەیە لە هەموو یانەیەکی ئینگلیزی کە بەلایەنی کەمەوە 20 یاری لەم شێبڕکێدا ئەنجام داوە. لە ڕاستیدا تۆتنهام لە 5 یاری پێشووی لە ڕۆژی یەکەمی قۆناغی کۆمەڵەکان تەنها لە 1 یاریدا سەرکەوتنی مسەوگەر کردووە. ئەگەری ڕاستەقینەی ناڕەحەتی لەم یاریدا هەیە، تۆتنهام ئەگەری ڕاستەقینەی ناڕەحەتی لەم یاریدا هەیە و بەڵام هێرشبەرە بەهێزەکانی ئەنتۆنیۆ کۆنتی بە سەرۆکایەتی کین و سۆن و دیان کۆلۆسیفسکی و ریچارلسۆن زۆر سەرسوڕهێنەر دەبێت بەرامبەر یانە فەڕەنسیەکە. وەکو پێشتر ئاماژەمان پێدا، تا ئێستا ئەم دویانەیە ڕووبەڕوو یەک نەبوونەتەوە و بۆ جاری یەکەمە پێکەوە یاری دەکەن. مارسیلیا لە ڕیزبەندی خولی فەرەنسا شێبڕکێی پاریس دەکات. ئەوەش یارمەتی دەردەبێت بۆ ئیجۆر تیۆدۆری ڕاهێنەری کرواتی تا بەورێکی پۆڵاینەوە بچێتە لەندەن. دوای ختامی خۆم، زۆر سوپاس.